پاش زیاتر لە دو ساڵ لە سەرهەڵدانی قەیرانێکی سەختی دارایی لە هەرێمی کوردستان لە ئێستادا ڕۆشنبیران و ڕۆژنامەنووسان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی لە دەڤەری گەرمیان جەخت لەسەرەوە دەکەنەوە کە هەرێمی کوردستان هەرێمێکی دەوڵەمەندە بە داهاتی جیاجیا بەڵام ئەو داهاتە لە بەرژەوەندی چەند لایەنێکدایە نەک لە بەرژەوەندی خەڵکی کوردستان ئەگەر سەیرێکی وەزعی هاوڵاتیان بکەین دەبینین کە هیچ لە خزمەتی هاوڵاتیاندا نیە ئەوە هەیە تەنها لە خزمەتی حزبەکاندایە و لە ناو حزبەکانشدا ئێمە ئەگەر سەیر بکەین تەنها چەند کەسێن کە توانیوانە بە داهات و پارەی حزبەکان دەوڵەمەند بن و زۆر کەس و لایەنی دیکەی حزبەکانش هەیە کە بڵێن وەک هاوڵاتیان بێدەسەڵاتن و تەنها دەڕوانن بە بەرپرسەکانیانە کە داهاتی ئەم وڵاتە و خێر و بێری ئەم وڵاتیان بۆ خۆیان بردووە و بۆ خۆیان دەیخۆن لای هەموو خەڵک ئاشکرا کە داهاتی کوردستان داهاتی ژێردەی و داهاتی سەردەی و گومرک و هەموو ئەوانەی کە بە داهاتی ناوخۆیەوە حسابی بکەین هەمووی لە خزمەتی چەند لایەنێکی دیاریکراوە بەکاردێت و ئەو لایەنانەش بە دڵنیاییەوە هیچیان مەبەستیان گەل نییە بە دەرەجەیەک مەبەستیان یەکەم جار لایەنی حزبی یان تاکە کەسی خۆیانە دواتر ئەگەر بکرێ بکەونە قەیرانەوە ئەو کاتە بە ناوی گەلەوە دێن مەزاداتی سیاسیەکەن و بەو شێوەیە بەکاری هێنن بێگومان بۆ حزبەکانە بۆ کام حزبیشە بۆ حزبانی کەوان لە سوڵتەن هەرکەمێکیان بەش بە خۆیان پشکیانەکەوێ بەرپرسی ڕاگەیاندنی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان هێمە بۆ دەکا کە لە هەرێمی کوردستاندا قوتی خەڵک بە سیاسی کراوە داهاتەکان بە تایبەتیەوەی داهاتی ناوخۆ لە گومرکەکانە خانوبەرەیە هاتوچۆیە دام و دەستگاکانی حکوومەتە هەموو ئەوانە پارێکی زۆر مانگانە وەرەگیرێ بەڵام بە شەفاف نییە و حکومەتی هەرێمی کوردستان نایە بە وردی دراسی ئەوە بکات بۆی موچەی فەرمانبەرانی لێبدا و ئەتوانی بڵێن ئیمڕۆ لە هەرێمی کوردستانە تەنیا موچەکان و ئەوانە بە سیاسەت کراوە پاش تێگەیشتنی شەقام لە زۆری داهات لە هەرێمی کوردستان و پێنەدانی موچە بە موچەخۆران ئەو پرسیارە دروست دەبێت کایە خەڵک تاوکوکەی بەرگی ئەو نەهامەتیانە دەگرێ و دەسەڵاتیش تاکەی بێباکە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان